درعم السلام عليكم. جمعة مبارك. وشكم برام وزعتان عوالتان سهيت سنيا أمو لا باشن دوني شوية ما شاء الله بارانا في زور باش باري بلام عاليا زوكي خوش الله شاء أو ميشانا كان سالانا كالي ردرجي دبي همو زاري أو بانزريان لبوكي وتابس ندري لا شيء درجي أليرا كما شاكا أستاذ سبب دس ندري هيت كاسك لو خاني ناجيتن واتا اگر اما بينوا بين ليرا برجين او خانيا اي خيزان ما واتا بناي ويا دا پيري كمرت بشا چي زوري بناي كرت بشا بناي داچي واتا خصوم بشا چيش بناي خاريو پلچي بشي خاريو پلچي كريمانوا چند سالك پيجستا دا ساو زياترا بشي داچي هر دا خيزانم بهديا او تلن ترى من نازم تمانی چنده لجور قلش کشی لیا او غرفان زیاتر داری لیا او سگانا اویان لگه سگش که لیره و کو کبره حراسیات شوانیش دسنا اکوانا لویکندان یعن هند زار خوشکی لیره دمینه توا آگای لیره دبی مال خزورشم لولا اشالله لکاتش که نشانی دادم چند روزه که اما لیره نه زور کس داره مال خزورانت گندکی نشان ده کمک مشغولین کمک ایشو کار من هیا هندگ ایشی اوراق و دائره و اوشتانه من هیا و پیشم جوانیه که میوان من ده اما حاتین سردانی تلفونه که لدستم بی بلای منشته چی زور ناشرینه او چی زور جوان بیره داده گی تگلیکوانه هیا دسی داره ملوانی دکی تمشای دکی باشا او خانیه تمنی زیاتر لە 215 ساڵە واتە داک و داپیرانی و چەند پشتە چی لێرە ژیاینە قیتاریش ڕۆژە یەک جار بێرە دادێ کاتی خۆی دەرکە لێرە بوو لەگەر ئەو جیرانەی ئەو هادە چوینە دەرێ باشە ئەو ماڵی دەبینن ئەوە گوتیان ئەو عەردە لە تاپۆی تاکیدمان کردەوە بەڵێ ئەو عەردە ئی ئەو ماڵی بوو ئەوەشمان لێکڕینەوە چەند ساڵێک پێش ئێستا وە زۆر خاتریشیان گرتین خلق لێکوانا سیاره با کارناینی زۆر بکەمی زیاتر پایسکل بپیان و کرو اسبی با کار دینیتن اوستا لگم مدیر حامی دا چینا زیه چندگ ایشمان هی بلام گونده که تابلی خوشا او سماعی دبینن او سماعا لبو خوشی و ناخوشی هر کاتک شتگ رو داتن او گونده آگه دار دکرده لچن مترک لچن عامو دک سمعی پیوه واتا کسک دمری کسک جنی دینیتن ببونه سری سالا یعن هشتکا لیره گونده که آگه دار دکرده لزوربه عامو دکان پیوه تی او عرده لیره و حتا کن او داری که دی بینن او مالی یکم نا که مالی مامیتی لمالی دوم لیمان کرینه و دەستا لە تاپۆش ئێرە ئیمەیە هیچ کە بەوێ هاچۆی ناکەین بێرە هاچۆی دەکەین واتا مەسافەی خانیەکەی گەلە زۆرتر بووە زیاتر لە 2000 شتەك مەترە خەڵکی ئەو گوندەی فەلاحن واتا مەڕ و ماڵاتیان زۆرە بە دەغرودانیش دەژین و زۆر زۆر بەکەمی لە سوپەرمارکێتەکان ئەشیای دەکڕن واتا هەموو بەروبوومەکان ئی خۆیانە بەکاری دەینن ئاوی کەم دەخۆن زۆر زۆر بەکەمی زیاتر مەشروبی دەخۆن و بە هیچ شێوەیەکیش لێرە بەرازی لێ نییە واتە لەو گوندەی کەس بەرازی ڕاناگری وەکو گوندەکانی دی کە ئەمن بە چاوی خۆم دیتیتم زۆربەی زۆریان بەرازیان هەیە بە تایبەتی لە سلۆڤاکیای نەک لە چیک ئەو جە نازانم وڵاتەکانی دیوایان نە ئەوەش ماڵە مامیتی هۆرد و شامردینە یەک کچیان هەیە کچەکەشیان لێرە ناژیتن لە شارێش کە دەژیتن واتە ئەوێش کەسی تێدا نییە لێرە ئەوەندەی ئەمن زانیاریم هەبی و پرسیارم کردبی هیچ کەسەک ژنی خۆی نەکوشتیە هیچ کەسەک مێردی خۆی نەکوشتیە تەلاقدان شتەکی عەیبەیە زۆر کەمە و هەر کەسەکیش لەو گوندەی خیانەتی بکاتن ئەوەندە بە سوچی تەمەشای دەکەن
بخوي گوندەکەی بە جی دێلی ئێرە وەکو عائلە دەژین بەڵام شەوان زوو دەنون سبەینانیش زوو هەردەستن ئەو خانیانەی کە دەیبینن ئەگە منداڵ یان یەکەچی بە تەمەنی تێدابی ئەگە نا خەڵکەکە زیاتر بە دوو ئیشوکاری خۆیتی تا ئێوارن ڕێی دەبینن هەردەستە ماڵی مە ئەوەش ئاوەکەیە کە بەناو ئەو گوندەی دا دەرواتن ڤیدیۆ ڕسمان هەیە دە 15 ساڵ پێشێستە ئەمە لێرە دانیشتینە گۆشت و شتمان برژاندیە لێکوانە ئەوە گەیتەکەی ئەو کچکەی کە دەیبینن واتە جێیەکی زۆر خۆش و هادەە ماڵەکەی مەیە ئەو ئاوە هەموو گوندەکەی دەبڕیت ئەوەی کە دەیبینن لەولای ئەو مدیر عامە یەک مارکێتی لێ ئەوە لێرەیە سێ چار سەیارە گڕاوەستایە ئێرە زادەی ڕەییسیە جار بە جار سەیارەی پێدا دێت ئەوە کەنیسەی ئەو گوندەیە خەڵک لە ویکەندانە سەردانی دەکا ئێستا ئەمە چێوە دەچین ئەمە دەچینە سەقەبران قەبری کە سوکاری مدیر عامی واتە قەبری ماڵێ داچی نەک ماڵێ بابی ئیوان فەرقی هەیە و لە جێشکەیە ڕۆژێک دادێ دەیبینم ئەوەش گوندەکەیە لێرە شتێکی زۆر جوان هەیە زۆر بە جوانی خەڵکەکەیان پەروەردە کردیە بدناسن نەتناسن سەلام لێ دەکەن و بە هەموو شێوەیەک یارمەتی یەکگرت دەدەن ئەو شتەم زۆر بەدڵە ئەوە قەبرستانەکەیە تەمەشایکەن پێشترش هاتیمە ها ئەوەندە خۆشە حەز دەکەی بمری لێرە بتشارنەوە ئەوە گۆڕی داپیری و باپیریت واتە بێکەوە نێشتیتیا لێرە دیارە دەستوورەکە وایە کابزامۆ هەدیەکە ئەوەش هەدیەکەیە کە لە بۆ هینایە چێ دەزانین سەیەت بە ئینگلیزی کو دەبێ عیرانی دوایە تێناگەن ئەنگۆ نارێ ماوە خوشکم برام داکو باپیری کە مردینە ئەبا بە چیکی بە لێرە چەند قەبرەک هەیە لەو سەرەوەی ساڵانی ڕابردوو ڕەسمم گرتیە حەسکەری ئەڵمانین لە کاتی شەڕی حەربێ عالەمینی دووەمە کە مردینە واتە لێرە مردینە کوژراینە هەموو لێرە نێژراینە دوا دەیبینن چیگرۆپۆپلیک لەگە سلۆڤاکیای یەک وڵات بووینە لە دوای هەشتایەکان لێک بووینە کاتی خۆی چیک سلۆڤاکیا بووە بەڵام لە دوای هەشتایەکان لێک بووینەوە بووینە دوو وڵات داپیر و باپیری لەوێ بوون ئەو قەبرانەی کە دەیبینن زۆربەی زۆری حائیلەی مدیر عامینە ئستاندەکتان لەوانەیە بڵێن لە بە چێ ئەو قەبرانە زۆر کچکەیە ئەوانە مەیتی تێدا نیە ئەوانە واتە لە کورەی سوتاندیت یان بەس هێز کوشتەکەی لە بن ئێکوانێ لە ناو گۆزەچی هەتا جێی زۆر نەگریتن و جێ بمینێتەوە لە بۆ ئەوە کایندی ئەو هەموو جارێ برێ زۆر سوپاس خوایە جان کە ئەمە بە کوبرێ موسڵمانین ئەلحەمدوللیلە مدیر عام دەرێ ئەو قەبرەی دەیبینن ئەو دوو کەسە مردینە بەڵام ئەوەی ئێستا ئەوە نوێیە لە ناویاندانە دەرێ زۆر جار کەس و کاری خۆیان ئەو داوایە دەکەن کە لە حینە قەبر بیان شارنەوە ئەو جە دوای ساڵەکە دووە دێ بیستە بە خۆیان دەزانن خوایە جان زۆر شکر هیچ دینەک نییە لە دینی پیرۆزی ئیسلام جوانتر لەو گوندەی خەڵکی قەڵە و زۆر بەکەمی دەبینی ئەوەندە ئیش دەکەن و بە پێیان دەڕۆن وەچی مدیر عامی زەعیف و جوانن من تا ئێستا بەخوای قەڵەوەکەم نەدیتە مدیر عامە زێڕە بەخوا حەندرێ ڕۆژێک کچکەم بە پاسکلی هاتی بۆ کەتیمە ناو ئێرە